دوای تێپەڕبوونی دوو ساڵ بەسەر ئازادکردنی ناحی جەلەولا ئەگەر چی دانیشتوانەکەی ڕۆڵی هێزەکانی پێشمەرگە و ئاسایش لە بەرقرارکردنی ئەمن و ئاسایشی ناوچەکە بەرز دەنخێنن بەڵام نیگەرانن کە حکومەتی بەغدا و هەرێم هیچ پرۆژەیچان بۆ ئاوادانکردنەوەی ناحیەکە نیە و شوێنەوارەکانی جەنگ هێشتا بەزەقی ماونەتەوە دوای گەڕاندنەوەیان بۆ زیادی خۆیان پێکاتەکانی ناحیەی گوڵاڵەت داوا دەکەن هەردوو حکومەتی ناوەند و هەرێم بە مەبەستی ئاوادانکردنەوەی ناوچەکەیان پرۆژەی خزمەتگوزاریان بۆ جێبەجێ بکەن وەکخۆشیان دەڵێن لە ئێستادا و لەسایی هێزەکانی ئاسایش و پێشمەرگەدا کەشێکی ئارامباڵی بەسەر ناوچەکەیاندا کێشاوە بەڵام تەنیا لە خەمی پرۆژەی خزمەتگوزاری و ئاوادانکردنەوەی ناحیەکەیاندان نطلب من الحكومة العراقية انه تبا عين بعين ايما داوا كارين لحكومة العراق ام شاري ايما يوران بوا بيستي كي زوري بوا يكا بروجي خصمة تكوزاري بوا جيبا جيب كريا چونك يستا بشي كي زوري خلقه كي قرر وطوا ايما تنها خصمة تكوزاري مانويا چونك دوخي امني مان زور باشا هيا دراسي غير من خانيان رميا وخانيان تقاني تولو كات هرب على بيج مرقة باتا اسايش باتا مال خانيان دعشي تقاني ولا كات خويا لبرو زانياريان هبو لسر ايما وطالب بخدمات خاصة على مناطق الشهداء داوي خزمت گزاريه كم بو گرکي ايما چونك كاتي تيرورساني داعش هاتنا امشينا گرکي ايما بتواتي خابر كردو مالكان شيان سوتان بريوبري ناحكش راي دگينت گولالا بهوي او كاول كارياني كبسري دا هاتوا لا يستعدى بيوسي كي زوري ببروجي خزمت گزاري جورا و جوريا چونك جگل ويران بوني مالو ملكي هاولاتيان دان بناي حكمي و حزبيش بتواتي خابر بونا باید داوا دەکات ڕێکخراوەکان و حکومەتی ناوەند و هەرێم کار بکەن بۆ ئاوادانکردنەوەی ناحیەی گوڵاڵە زمان بۆ تا کە خزمەتێکی خزمەتگوزاریەکی زۆر لە شاری گوڵاڵە بێنین لە حکومەتی هەرێمی کوردستانەوە بۆ ئەوەی کە خەڵکەکە لێمان دڵگران نەبێ ئێمە چونکە خەڵکێکی زۆرمان هێنایەتەوە بۆ شاری گوڵاڵە ئێستا شاری گوڵاڵە یەکەمین شارە کە خەڵکەکەی لێ ئاوارە کراو هاتەوە زیاتر لە 10000 خێزان هاتێتەوە 53000 کەس هاتێتەوە بەڕاستی ڕێکخراوەکان لایەنە حکومیەکان لایەنی حقوقی ئینسان تێن بۆ شاری گوڵاڵە زۆر پێیان خۆش بێ ئەو خەڵکە هاتێتەوە بەس پێویستمان بە خزمەتگوزاریە لە بواری تەندروستیەوە پەروەردەوە لەلایەنی شارەوانیەوە هەموو شتەکەمان پێویستە لای بنا حکومیەکانمان حەوت بنامان ڕووخاوە وەک پەروەردەی بەرەوەبرایەتی ناحیەی جۆلا بەرەوەبرایەتی پۆلیس فریاکەوتن دادگا ئەوانە هەموو ڕووخاوە هیچ تاکوێستە هیچی بۆ نەکراوە ئێمەش ئێستا لە شوێنی تر دانیشتووین لەو شوێنە دانیشتووین کە ئەسڵەن جاران لە ناو شاری جۆلایە بوو ئەگەرچی ئیدارە و دانیشتوانەکەی گوڵاڵە چاوەڕوانی بەڵێنەکانی حکومەتی ناوەندن بۆ ئاوادانکردنەوەی ناحیەکەیان بەڵام هەر خۆشیان وتیان ستایشیان لە پێش هەموو داوایەکیانەوەیە بۆ هێزەکانی پێشمەرگە و ئاسایشی ناحیەکەیان چونکە توانیویانە ئارامترین کەشیان بۆ فەراهەم بکەن دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک سنووری پارێزگای دیالە